من هاوڵاتی ئەحمەد محەمەد عەبدوڵا لە دەڤەری وەرتێوە لە باڵەکایەتیەوە بەشداریم کردیە بە ڕێواسی بن بەردا بەو بەرهەمەی کە تقریبا ئەوە 4 بۆ 5 ساڵە ئەوە کار و پیشەیتم، کار و پیشەم هێنانی ڕێواسی بن بەردیە. ئەو ڕێواسە جۆرێکە تایبەتمەندی لە جۆرەکانی تری ڕێواس ئەوەیە کە ئاودارترە و بەتامترە، خواستێکی زۆر زیاتری لەسەرە و جگە لەوەی کە ئەو ڕێواسە هەمووی سروشتیە، با بڵێن هەمووی خوا کردەیە و من نەتوانم گۆڕانکاری بەسەر ڕێواسەکەی دابینم. من کە ئەڵێم ئەو ڕێواسەی دروستەکە، مانای وە نییە خودی ڕێواسەکە خۆی دروست کەم، بەڵام ڕێواسی مە کە دەیبینین تەبیعی ئاوا کەسکە، دەچی مەسەلەن بەردی لەسەر دائەنێی یان زیخی لەسەر دائەنێی یان لە بەینی دوو بەرداندا گڵی بەسەردا ئەدەی، ئەوە ڕێواسەکە بەتامترە بی، ئاودارترە بی. تەقریبەن تەبیحاتی هەنار و ئەوانە هەیە، ترشی و مزری و تفتی و ئەوانە، ئاوی زیاترە کە لەبەر سێبەرێ، نەوەک ئەوەی بەرتاوێ ئەسۆتێ و تامەکەی و ئاوەکەی ئەبات. ئێستا ئەوە ڕێواسەکی زۆر زۆر تایبەتترە لەوەی دیکە و خواستەکی زۆر زۆر زیاتریشی لەسەرە بەرچاو لەگەڵ ڕێواسی دیکەی بەر هەتاوێ. باشە کاک ئەحمەد، پێم بڵێ چۆن بوو بیرۆکەکە، چۆن بۆ هات کە ئەو کارە بکەی، یان لە کوێوە فێر بووی، لە باو باپیرانەوە چۆن؟ ئەو کارە لە با بڵێین لە باو باپیرانەوە لۆمان مایتەوە، بەس ئەوە چەند ساڵێکە مەسەلەن خەڵک فێری ئەو بەزمەی بووە، مەگەر بە سوتفە ئەوە دەیبینی بەردەک کەتیتە سەر ڕێواسی بە سوتفە ئەوە ها گەڵای یەکێک لەو گەڵایانە لە بنەو بەردەی دێتە دەرێ، هەستەکەی تەماشا ئەکەی بەردەکەی لە ئەدەی، ئەو ڕێواسە لە بن بەردەکەیە. ئەوجا فکرەکەمان لەوەی وەرگرتیە کە بەڵێ ئەمەش ئەتوانین، ڕاستە هەیە بە سروشتی هەیە، مەسەلەن بە کاری خوای گەورە کە بەهۆی دابارینی باران و ڕەنی و چەنی و ئەوانە بەفر ئەکەویتە سەرێ، مەسەلەن بەرد ئەکەویتە سەر ڕێواسەکەی یان چەنی و زیخ ئەکەویتە سەر ڕێواسەکەی و بەڵێ ئەمەش ئەتوانین بەردی لەسەر دابنێین و ئیحتیادی ڕێواسەکی ئاوات لۆ بێتە بەرهەم کە هەم گرانترە، پارەی زیاترەکە و خواست و مشتەریشی زۆر زۆر زیاترە لەگەڵ ڕێواسەکەی دیکە. تۆ دەفتەرێکت بەدەستەوە بۆ ئەمە کۆمەڵێک ناوی ئەوە الحمدللە وەکو گۆتم خواستێکی زیاتر زۆر زیاد لە حەدی لەسەرە لەگەڵ ڕێواسەکەی دیکە. ئەوە دەبی وەکو دەمەکانی کەش باسم کرد، دەبی ناوەکان بنووسم یان لە voice ێک لە مۆبایلەکەی خۆمدا خەزن کەم لۆ ئەوی بتوانم پێ ڕابگەم لۆ ئەو مشتەری و ئەو خواستەی لەسەر ئەو ڕێواسەیە، بتوانم لۆ تەواوی ئەوانەی کە خواستیان هەیە و پێیان گۆتیمە و حجزیان کردیە ناوەکانیان لەبیر نەکەم و ناویان بنووسم، یانی خواستێکی ئەوەندە زۆری لەسەرە ڕێواسەکە. ئەم کارێک کە ئەکەی بەرد و شتی واکە دانێی بۆ ئەوەی ئەم جۆرە ڕێواسەی لێ دەربچێ، چەند ئەخایەنێ، چەند ڕۆژە؟ تەقریبان ماوەی 5 ڕۆژ بۆ هەفتەیەک حەسەب کەش و هەوایە. ئەگەر کەش و هەوا سارد بێ هەتا 10 ڕۆژی پێچێ، بەڵام کەش و هەوا گەرم بێ 5 ڕۆژ بۆ هەفتەیەک. ئەکە بەردەکەت دانا ڕێواز مەسەلەن کەسک بی، وەکو ئەوەی بەردێکی لەسەر دائەنێی سوورە بی، سپیە بی، زەردە بی، تێر ڕەنگەکی جوانە بی، ئەوجا پڕ ئاوە بی، ڕێواسەکە ئەو ڕێواسەی لێ بەرهەم دێ. جیاوازە لەگەڵ ڕێواسەکەی؟ بێگومان جیاوازە. خۆت لای چۆن؟ ئەو تەماشای کە، بە نمونە ئێستا ئەوە با یەکەکی لەو ڕێواسانە بینینە دەرێ، تەماشای کە ئەگەر کامیرە بێتە ئەوە لێکەوە، ئەوەش هەر ناخورێ؟ ئەوە زیاتر لۆ دەرمانی، لۆ شەکرە و سوکەری، لۆ دەرمانی بەکاردێت، چونکە یان تاڵە یان ڕێ تفتی تێدایە، یان ڕێتاڵە یان تفتە. زیاتر بۆ دەرمانی شەکرە و سوکەری و ئەوانە زیاتر خەڵک ئەیخوا و بەکاردینی، زیاتر تاڵە. ها تەماشای کە ئێستاوە تەبعەن ئەوە وەکو ئەوانەی دیکە نییە. ها تەماشای کە، ها توێلکی لێ نابیتەوە، دەبی بە چەقۆی ئاوا عەیب نەبی نییە بیتراشی. ها دیارە ئەوە، ها لەگەڵ چاکردنی ئەوە ڕێواسەکە تام تامی زۆر زۆر فەرقە و زۆر زۆر پڕ ئاوترە لە ڕێواسەکانی دیکە. تەماشای کە ئێستا خوێی لێ نەدەی چییە؟ وەڵاهی ها بە کوردەواری خۆشمان دەڵێ هەموو شتێک بە خوێ خوێش بێ، مەعنا تەمەن ئەوە ترشە، خوێی لەگەڵ پێ خۆشترە، یانی بە خوێ خۆشترە لەگەڵ ئەوەی ئەتوو بە ئەو ترشەی ئاوا بخۆی. ئەبی ئێستا وەکو تێست دەدەمە جەنابت ئەوەی تاقی بکەوە و وەسفەکەشی هایدی تو لۆ بینەران. ئەترسێم بینەر لێمان عاجز. نا نا ئینشاڵا گەردن دازابی لە جیاتی بینەرەکان بیخۆ مشکیلە نیە، ئەوە بەرنامەیە. تەمام دەست خۆش. زۆر بەخێر بێ، چۆنە تامەکەی ڕات لێیە؟ بە دڵنیایی زۆر زۆر تامێکی. زۆر سپاس، بەخێر بێن سەرچاوم، خۆشحاڵ بووین، دەستان خۆش بێ. گفتوگۆیەک بوو لەگەڵ کاک ئەحمەد کە هاوڵاتیەکی سنووری وەرتێ بوو، ئەم جۆرە ڕێواسەی وەک خۆی گوتی بۆ چەند ڕۆژێک دەچێ بەرد لەسەر ئەم ڕێواسانە دانێ و بەم شێوازە ئەم جۆرە ڕێواسانە ڕێواسی بنبەردی پێڵێن کە هەم تامێکی جیاوازی هەیە هەمیش خواستی زیاتری لەسەرە. بەڵێ.